ام یاری نه چی کرد؟ نه تخت تقه. بله. فیل بودی. بله ایت. زودی خود مالی مزایای ایت که کریم فیل بودی. چند کدانی؟ هزار. هزار دیناره. بله. باش تو لی مالوی کی زیادی؟ حالا گفته برادر کانه لذت رو. حالا گفته هر کانه لذت رو. بله. دست هزاری پی نگی وا؟ هزاری و یش هزاری پی گی وا. برادر کانی شو تو این فیل کی؟ الله آن خواه فیل بودم نیش فیل بودم. ناو چیا؟ پروانا. پروانا؟ لامکتبی؟ نه. لامالوی؟ یا لروزا؟ نه. لروزا نیت؟ نه. باش. او یاری چون فیل بودی؟ این لبرکار با فیل. لبرکان تو فیل بودی؟ نه. ناو چیا ویاریا؟ پیالن خوی به ایرانی پیالن تاق تاقه. ای به کردی پیالن چی؟ شق شقه. شق شقه؟ چند دیه لامالوی؟ یک دانه دیه؟ نه، اما نه ابراکانه. ابراکانه یاری پیکی؟ آه. هلا دروی کی هلا مالو جیکی؟ آه هلا مالو. هلا مالو؟ نه ایت درو؟ نه. ای بوشی تو یاری که ویاری کی کرانه ویاری کی چانه فیر نبودی؟ چه فیری کردی؟ ابراکان فیریان کردی؟ نه هلا ابراکان ما فیر می. ابراکان تو فیر می؟ آه. آدی تو زگم بکن؟ نه. آشکی. چونی؟ بر خوشی. نه چیا؟ پیوست. پیوست خریدی چی دو؟ و تخت تخت. تخت تخت؟ بله. پیوست لکیو فیل بیو تخت تخت. ورای لخال کو. لخال کو باش. ما و یک مثلا یاری شرشم شیر تانه کردی اسم یاری فیل بون. بوچی واسطه لیاری کانی تری نه. چی؟ بوی واسطه لیاری کانی تری نه اسم یاری. حالا تکس یاری شرشم شیر نه. اسم خوشا؟ ماست با. بله. بله چند دانه دی؟ ورای یک دانه. یک دانه دی؟ بله. باش خلق ازاز نه کی تو؟ بابا بابا ای بوی کی؟ لما کتب شوی کن؟ نه وره لما کتب ای لما لو؟ لما رو بره لما لو کن؟ بره لما وطن لیتن تورا نبلا واما کن؟ نه وره ها؟ نه وره ای باش چوت روزانه چه نگ اون او یاری اکی؟ لنا برادر کن زیادتر یا لما لو زیادتر؟ لا لما رو زیادتر لما لو زیادتر اکی؟ بره لسا چی او یاری خوشتر اکری یعنی؟ لسا شوسته یا ببز او سوزو لنی؟ آیا لسا شوسته کاشی بیه مثلا کامیان خوشتر؟ شوسته که ها؟ فنی وان چیه؟ را آر عزک پیکی. آه خوشتره؟ باش بابا. باش. باش. نه چیه؟ گذات. گذان. هری کی چی دو؟ تاق تاق. تاق تاق. بله. نکیو فیلی. تو لعف میفرم. هر فیلی. بله. چه فیلی؟ هر خون. هر خون فیلی. ل ل رفقا گانو فیلم. بله. چه وی کری دو؟ خون. خود کری. بله. بچن. هزار. هزار دینار کری. بله. اینش که آتا هزار یک دان کریو. والا ایتوانم کریو دانه یکشی من بو من بو؟ آه بس ای بی با مکتب ایش؟ یک دو جا بردوم ایتر درم نیه نا اولی بین چون کلی ما سنن کلی تا سنن؟ ما مصا لبا چی لیه سنن؟ بو ای خالت بیز عازنا گین او درس که آن درس یا نایا اخ آن بیز عازا گین آها عیتا لبی بیز عازا گین؟ بلا بس ای لما لو ایکی؟ بلا لگل برادر کانو دیا لما لو ایکی؟ هر بزوری لگل رفیق کن. رفیق کن تا. بله. ای خود الله خلق ایزعاز کی بود چی میاری که امتیاز آن خلق کوی ایزعاز کرد. است باید میاریه؟ خیر. اینا مالو کس به تورنا بکی کی؟ خیر. بو. کدیان تورنا. ایشون که خلق ایزعاز کی سوپی نخواست خلق ناله باوقت دادای کناله لایب. ولی ایت کناله. به تورنا بین؟ نه. به تو زیاری ما بود. لسر اما بدست خواست بیکی یا لسر تخته یا لسر شو لسر کاشی کن نخواست. کاشی که. بو. شونگه او زودتر فیره بی لسر با باش ناو چیو میران میران او یاری شخشخه لکی او فیر بی والا لکرو پورا کما لکرو پورا کده او فیر بی بله چون فیری کدی او تی آلی اکی ام جا آلی اکی بینا که خوی فیری کدی ها بینا که خوی فیری کدی ای دوائی کیو بیتری دوائی درن باری هم بکره بسن بای هزار بای هزار؟ هم چند دانه کنیو تا هسته؟ دو بو ای دوانک ای دوانک ای کنیان سیده؟ اولا ایسر ببراکم و موراکی دیو بوتو دیو بوتو؟ هم بیرانه که خلق بیز عز ناکی با؟ نا خلق سری نشه که واقعی؟ نا ها؟ نا بابا لمالو با خلی تورا نبی؟ نا ایمان با مکتبی ها لمالو یاری پیه کن؟ لمالو ای باشه خور روزانه ایتیز جانکانی تیز شرشم شیر دانه ایسا بایی اونه ماو؟ ها ایسا بایی میاریه؟ اما بیالم شخشخه؟
دی باشه. ای خو کسی بیا بریندار نکردوه؟ نه. ای دستی خود. ولی آره. دستی خود بریندار نو بیا عزیتی گشت بی؟ آره ولی عزیتی گشت. هی یاری که دکی. هر خوش. بام یاری پیالن شک شک. اتون چند دقیقه دیگه؟ ولی آن زیکی د دقیقه چارکی. چارکی. بله. کسبت فرود داد دستی خود داد عزیتی. آره ولی. زور. زور زور. مشتی میتو که گمیرالن. من اکتیری هدیه کدیم او چون بود؟ والا روشه که نمالی او پورزه بوم ایتر او کرم من ایوت نتوانی ایوتم الله اتوانم ایوت باشه با گریو کن ایوت ایده دقا بی که اوی خوام تیمه موبایل هندکی خوام نیمه منش ده دقا کردم ایتر یسا موبایل اکی بالا لی خوام موبایل اکا ایسا که بینی من بردوام زیا اکاد که بردوام ام یاری اکی یعنی سرده کم ترده که دوایی ولو دزیه که یعنی که دستی پیگو تیسا ام یاری بردام اتوانی زیادتر که یه حل بده قد سرگی دو زیادتر مرده زیادتر اتوانم بله اتوانم بله لگه برادر اکر رفقه خان تا تیسا او کدو که با بردنوه چه تا نگرم بله بلا چم کسی بود تیسا بلا بلایم چم زورم بردو تا دو برادرانی خودا کستی هلی تو باشی زرم ولایی نزم بوانا اگه نام زور لگل هنا كان لقى الرفيق ما يعرف كده بس ما زانم كمان باشرة هذي عارفكم كده بلا يا كم زاك كلام نازاني بدور ما جينا هم جارة بردو ما تفسر كده أول كا إستا ناو بازار وناو نالانش فران وخلق إيمانية بيوتري شيء ولا شو ديت هم يعني بيلن تختك تختك لا إما بيلن تختك بس لإيران بيلن أوجيا بيبي هم يعني زوري لإيران أوجيا هر لیران هستی ایش با پی بردی یعنی حکومت نیه ولی حکومت اینیه دی خلقه یعنی تجاره یک معمل یک دو معمل یکی انه تهران و افزان یکی انش لکر منشان باسی عصر عادیت که عصر عادیت چیه نسا امین رقمی پیویه ام کاغذی پیویه و لسر امیشان هم هینان هم تختخه اما رقمی پیوه اما اصلا اوی که رقمی پیوه اوی رقمی پیوه بیو اصلا پتکه شی دریش هیشه عادی هیان پتکه کورتا رقم شی پیوه نیه انجا اما شی پیوه نیه اما رقم شی پیوه نیه اما ایسا بولی وک اما وایه عادی هیان وک اما وایه رقمی پیوه نیه بس یک کپسیلی دراو تا باش لوري فقاره وفقيه انا عادي كان هر زهت عادي اذن بسام بسام هر خوي بيش زو جرام بسام ك تازه هتا سليماني و بوكردستان و يكم شن سليماني يسبيت دم تق تق لا سليماني اما كنا من درزل من دابا 9000 ك يكم جهه دسان دوانزه دان ایتر وایلی هات برز بود و ده شکره خلقی ده هزار پیاسه بدن او برز بود او بود چی یعنی لو والله خلقه که همون یعنی دستی پیا کرد ام تختخه بزوری منال والله بس ایسا منال گوره هر لیه ده نازم بلم بس بو منال خوش بده ایسا عادی که دری بچن اصلاقه دری بچن یا بچن ایتوش نوزو بیا ایسا اما بس اصلاقه من نه ایسا کرینه که خواه بود یعنی وقت جاران نما خلق بی کرده چنی قاعده تناسی ولی او بود ما اینجا بردوام ما اینجا بردوام دید پس یکم جار زور زور باش بود ایسا اصلاقه ایدن بچند؟ ایسا ایم اصلاقه دیم به ششونی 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 لبازار ادریه بازدن بکی بازدن یکی ادریه به هزار هیده به حصو پنجه تو به پیشونه عادیه که بچند؟ والله عادي يا إسا أجر هبي أدري بشرش. أجر هبي. أنت أما بتشكو جوري هي. سامة جوري. هاي لما بتشوف كده. لو بتشوف كده فرق عن شيء. بتشوف جوري هذا فرق شيء. هاي حزلة بتشكو كاي ريب يبقى. هاي حزلة جوري. أوه. أنت أما بتشكو توزي نكاي بتشوف كده. بتجي بتشوف كده. إيوة جملة فوش. لو ما هو اما تندس بيه هو يو يكم شنو هنا تانيا والله لا سرتاو هنا لا سرتاو يا من هنا ما يو مشتري خو تام هو هنا يا مشتري خو من هنا
والله فروشة والله أول نازع بطن بطن وانيا باهنا بدرزنا كم درزنا والله أول نازع ولا ما أول فروشة بس فروشة ما فروشة والله فروشة ما تصورك يا سامي ياري ل لياري كان زيادة خلق درجي بيدا وزيادة ريكرو والله أي كرن خل زور إسا هالمات باينما وبجاره أي شمشير وانا شمشير ولعابش باينما حتى أما هبيض أو كانت باينما خويا ميكا بي قلت لي شق شقا يا عم ميكا مثلا فتيكا ودوم مروي بي ولا من على مكاري بانو تق تقيه خويا ما جورك اللي ياري ام ياري ياري شي زور هنريه يعني جاري واحد ومن على قبيني ببيز دقه مثلا بون من ام ياري بمشي ويا كات حاسه كيك رنقه شي جي تايبت بون على كبخشه بس شي شكي ام ليره هيك ام شويني ممارسه كرني ام جوري ياري انا ماني يعني لولاتي ام من علان زور جار لكم لك ياري محرومه بن بويكا شويني ممارسه كردن يعني يا سابون من ام ياري موروكا بي قلت له شخ شقان عزم شتي له بابا انا اقل لنا خزانه ايكا خزانه كزو از عجب يعني هر من لك دو جواب قال لنا خزانه كي خويا بطاقه انا كان ورز يعني كا فعلا تروازي لي بينك وتايبي بينك اقل لك ولانا ايكا لما زوج قال لك ولانا بيني ما انا مثلا بتابتي كسبت ما انا كان تراب يعني تحملي وانا كان لبروا لو رو منال حقي خويتي كان مثلا بون من ممارسه ام جوري ياري كرنب كا بس شي شكل ويا كيما شوينك ما نيه بوي ام منال انا بتن بتوان مثلا بون من ممارسه ام جوري ياري تياب كان اگر باركي قرق بي يما بوي بشوشي بارك كان هو دي سان مثلا بون من كمال خلشي بتمن لنا ام بارك انا بشودن شويني تري اني بوي بتن لم بارك انا دي سان من الان لوان لو درك لين لنا الخزانه كان انا نايلن وروا لك والله انا كان دي سان خزانه كان ازعاج كان لك والله انا كان نايلن وروا شي شي تري هي اويك بيوندي بديزايني خانو بري ام وهي يعني خانو بري محمود كراوي دنجي دره وقات شوره بويا يعني براسي زور زار اوابي بغرفتك منال لناخ خزانه که خویار رجای پی ندردیت داره ولی داره وش دیسان داره کره بوی اما به حسرت اگر لعی کسی ریش که خوی گیری که هیا یعنی استعب تعبتی ام یاری شخص خیا اما بینین لکولان هیا لناخ خزانه کان هیا وروع ل مکتب کان هیا تنان لشونی تره هیا ل ل رنگ ل کاملا دایره فرمی شه بی ل لعج و رکانیش اما هبی گرفت که وای کو بازم کرد و تم خزانه کانی ما تحملی نکن پارکی کتابت من نکم ممارسه ام جوری عریت ها بکره دیزاین خانو برای ما تحملی اما نکه وارو ها حالی بکاره نانی ام جوری عریت یعنی یاری که خوی بده ذکرید بالام زور جرم نالانی اما ممارسه چی حالا کن کلا سر کاشی کن يعني اگه خانوی دو قات بیاد و قاتی جرو با باید چه لسر و ام جوری عریب که تنها ندراوسی کشی یعنی مالکی خوار و از عاجه که البته و براسی یعنی اما لو رو بو با مای اوی که خلق ازعاج بکا خوی اوی که اما بیستو مانا لهمو ولاتی شوینه که تایبت هیا مثلا بون من الان اتوانن ممارسی یاری کردنی تیاب کن یعنی پارک چی گوره هیا لانی که من الان هفته دو جار اتوانن بسن لو پارکانا ام جوری یاری انا بکن بلام لولاتی اما یعنی ام جوره پارکانا نیا ام جوره شوینانا نیا ناچار منال بقره بکرنه وی اوه یعنی بیل ناو خزانه کانی خوانه لمالو بیکا یا بیل کولانه بیکا یعنی لولاتی اما زور شته یا لکولان قره بکره تو یعنی اگر منال حزی لیاری کردنی مثلا بون من طوپین بیه یعنی حزی لو بیکا دو گولی بکا دبی دیس هم بیت لدر رو بیکا لکولانه که بیکا لبرو کولانش خوی اگر راست دیو شوینیم جوره یاری انا نیه
بلکو شوێنی گشتیە منال ناچار ئەو فراغی هەیەتی لە کۆڵانەکە ئەپڕیکاتەوە بەڵام بە شێوەیەکی گشتی ئەگەر ئێمە بە دوای چارەسەر بگەڕێن ئەبێ بەڕاستی یانی حکومەت بیرلەوە بکاتەوە لە هەموو گەڕەکێکا پارچێکی گەورە هەبێ کە مناڵان بتوانن ئەو کاتانەی کە وەکو بۆشایی هەیان ئەو کاتانەی کە هەیانە بۆ یاریکردن لەو شوێنانە ئەبیبەنە سەر و ئەو یارانەش کام یاری حەزیان لێیە کە یاری ڕێکە پێدراوە لەو پارکانە ئەبیکەن لەبەرەوە بە تەعچیت جارشکی دێڵێنەوە ئەم جۆرە یاریە یاریشی زۆر هونەریە ئەوەی کە من بینیوە بە دەستی مناڵانەوە مناڵە بتوانە بیست دەقە ئەمە لەسەر یەک بەم شێوە هونەریە بکە شتێکی کەم نییە بەڵام شوێنی ممارەسەکردنەکەی هەڵەیە پێم وایە ئەمە ڤایرۆسە بۆی کە ئیتر لە حاڵەتێک دەرچوو لە دیادە دەرچوو بۆ بە ڤایرۆسێک وەک نەخۆشیە کۆمەڵی گرتۆتەوە یعنی گەورەکانیش ئەبینی بەدەستیانەوە من بەش بە حاڵی خۆم لە ماڵەکەی خۆمان گەورەکە زیاتر بەکاری هێنە یعنی ئەو ڕۆژەی کڕاوە ئەڵێم شەو ناخۆم تا فێری نەبم وای لێ هاتەوە بۆ بە نەخۆشیە کۆمەڵی گرتۆتەوە زۆرینەی خەڵک ئەبینی تایان کچی گەورە و یعنی کەشخە ئەبینی دەستەکەی تەلەبی جامیعی لە بازاڕا بەدەستی وێتی بینی بەدەستیانەوە دیاردەیەکی ناشرینە و سەبەبەکەش یەگەڕێنمەوە بۆ تاجرەکان ئەو تاجرانە کە ئیتر گوێنیان بەوەی چۆن ئەو پارەی پێیاکەن مناڵ هەزار دیناری پێی ڕۆژانە خەرجیکە هەزارەکە سیرەکە هاوڕێکی پێیتی ئەوی چەچی ئەی یا بەیاریەک یعنی سیرەکەی ڕۆژانەکەی خۆی کە یا بە خواردنێکەوە یا بە شەشەقەیەک وەک ڕەفیقەکەی خۆی فێرکات من بە شتێکی خراپ پێزانم والله نیوی خەڵک شەقی قەسەرێشێتی ئەم ژانە سەروینەی بۆ مەکتەبیش ئەم تەقەتەقە معقول نییە دروست نیە لە سوکاری تابیەکان لە جیاتیەوەی ئەو لەویاریە بۆ مناڵەکانە چاودێریان بکەن گۆڤارێک بەرمەدەستیان یا بەشتێکی تر بەکاری بێنن بەتەکیت باشتر نیە لەوەی ئەو جۆرە ڕەنگە لە کاتی قوچڕانی مورۆکە چاوی مناڵێک بۆن ئازاری بدێتەوە باشتر نیە بەتەکیت شتێکی خراپە ئەوەی جەناب وتی ئەوە باشترە گۆڤارە بخوێنێتەوە بەڵام من خۆم یەکێک ملاوانی کە وەک دایکێک گویستم بۆ مناڵەکەمی نەکرم لەوانەیە بیست ڕۆژیش زیاتر دراوسیەکانم پێی بووە هەموو ڕۆژێ مناڵەکە مەپاڕایە دایکە تخوا منیش یعنی یەکێکە لە چاولێکەریەکان خۆ دەزانی کوردیش یەکەمە لە چاولێکەریە ئەوەی مۆزوعەکە یعنی خۆی گۆڤارەکە باشترە ئەرۆڵا مناڵدانانی شێلۆتی ئەمە هاتووە نە خوێندنەوەیە نە تەلەڤیزیۆنە نە بەرنامجێکە بەردەوام خەریکەم شەقە شەقە ئەو یاریانە ئەوەی کە من بەست دەم شەقشەقەکە بێ ئەوە ماوەیەکی ئاوە تقریبان یەک دوو ماگێکەوە پیا بووە ئەوەی کە مەبەستەوە بێت کە بۆچی تەشەنەی کردووە دیارە ئەوە زیاتر مناڵان چاولێکەریەکەن لەو دراما کۆریەکان و ئەوەکانی تروانە یەکسەرە گوازرێتەوە بۆ ێرە هەر ئەو لەو شەشەکانە لەو ئەگەراگاتان لێبێت لە هینی خەنجەر بەتایبەتی لە بۆنە و هینەکانە مناسەباتەکانە ئەو مناڵانە وەکو لاسایکردنەوەیە مناڵ حەزی لێیەکات و ئەوە ئاکات ئەو دیاردەیە ئەو دیاردەیە وەکو ئەوەی من هەنێ زانیاریم هەبێ بەڕێی من ئەوە ئەکەوێتەوە چۆن بڵێ ئاستی ڕۆشنبیری ئەو خێزانە ئەو ماڵە ئەو پارەی کە ئەو باوکە ئەیا بە مناڵەکە ئەبێ لێپرسینەوەی هەبێ و بە دواداچوونەوەی بزانە مناڵەکە پارەکەی یاوە بچی سەیرەکەی یاەتی بەشتێکی یاری ئاوا بێسوود بێژگەرەوە کە بێسوودە پارەکەی بەخۆڕای ئەڕوا جارێکی تریش زەرەری بۆ دەوروبەریش هەیە بەتایبەتی بۆ ئەگەیەتە ناو شوێنێکی قەرەباڵگی وەکو مەکتەب و ئەوانەیان کۆڵان و ئەوانە ئەوەی من زانیانم هەیە باوکەکانیش بۆ خۆیان ئەو جۆرە یاریانە لەگەڵ مناڵەکانیان ئاکەن کەواتە ئەو مناڵانە چۆن بڵێ وەکو خۆدەرخستنێک وەکو ئەوەی کە حەزیەکردنی ئەمان بە حسابی ئەوان وەکو بەشێک وایە لە هونەر بەڵام بەشێک نیە لە هونەر چونکە ئەمە ئەچێتە بواری زعاجکردن و بێتاقەتکردن و زەردان نەخەلشی تریش بەڵای وەکو پێویست کۆمەڵێک کەلوپەلی مناڵانە هەیە کە مناڵ وەکو هۆکارێکی کات بەسەربردن بۆ خۆی بەکارێنێ یا بڵین وەکو یاریەک بۆ خۆی بۆ تەمەنی نەگونجاوە یا وەکو لەگەڵ کەسایەتی مناڵان نەگونجاوە زۆر شت هەیە لەم وڵاتی ئێمەیە ئەوەی ئێستا زۆر بڵاوە ئەم دیاردەی تەقەتەقێکی زیاد لە لزۆمیان کۆمەڵە یاری ترمانێت تەنها ئەوە نیە خەنجەرە بەکە کۆمەڵێ دەمانچەیە و نازان بەڵێ ئەمانە هیچی بە بۆچوونی من لەگەڵ کەسایەتی مناڵە ناگونجێ وەکو یاری بەڵام بەداخەوە لە وڵاتی ئێمەیە مناڵ وەکو یاریەک بەکاری ئێهێنێ بۆ کات بەسەربردنی خۆی ئیتر نازانێ ئاکامی دوای ئەوە چییە ئەم یاری بەکاری هێناوە ئاکامەکەی بۆ دواتری
چۆن بێ و چ کاردانەوەیەکی لەسەر کەسایەتی ئەو مناڵە ئەبێ یاریا دیاردەیەکی زۆر ناشرینەکە لە ناو مناڵانە بڵاوبەتەوە و بگرێتە شەنەشی کردووە بۆ لای گەورەکانیش ئێستا بۆ نمونە باوکو کوڕ بەیەکەوە منافیسی یەکترین لە بەکارهێنانی ئەو یاریا بۆی بزانن کام لایەن زیاتر بەکاری ئەهێنن بە سوودەکەشی هیچ شتێک نییە کە بڵێ ئەمە بۆ مناڵێکە سوودێکی هەیە یا وەکو بەرنامەیەک فێری ببێ زۆر شتی تر هەیە کە بە دیلی ئەو یاریانەیە بەکاری بێنێ وەکو گۆڤارێکی مناڵان یا سیدیەکی بەرنامەی پەروەردەیی مناڵان بەکاری بێنێ ئەبینی ئێستا باوکەکان خۆیان لە بازاڕ ئەهێننەوە بۆ مناڵەکانیان بۆ کات بەسەر بردن ئەمە شتێکی باش نییە و دیاردەیەکی خراپیشە لە ناو مناڵان وەڵا خۆی کورد بەعام هەموو یەڵێت نەخۆشین شەقیقەیانێ سەریانێشێ بەڵام ئەمە تاجیرەکان وایان کردووە کە ئەهێنە زیاتر بۆتە هۆکاریەوەی کامانە زیاتر تووشی ئەم ناخۆشی و ئەم ئازارە بن کە یعنی ئینسان پێی بێتاقە دەبێ ناخۆشە دیاردەیەکی زۆر ناشرینە بەلای منەوە بەتاکید زۆر بەدیلی تر هەیە کە لە جاتیەوە بەکارهێنری و وەباشتریشە و هەم سوودی بۆ مناڵەکە هەیە و لەو دیاردەیەش دوور ئەکرێتەوە کە دیاردەیەکی زۆر ناشرینە بەکارێت تاکە ڕێگە ئەوەیە کە حکوومەت مەجال نایە بۆ تاجرانەکە ئەو شتە خراپە بێن لە ناو شارەکەەوە بۆ فرۆشتن با لە بری ئەوە گۆڤارێک بێن بڵاویکەنەوە با لە بری ئەوە یاریەک بێننەوە کە تەعلیمی بێت کۆمپیوتەرێک بێت تەعلیمی بێت زمانێک فێر بێ و مناڵە کۆمپیوتەرێکی مناڵان بێ یان یاریەک بێ کە مناڵ پێوی مەشغوڵ بێ بێسەرێشە بێت ئێستا یعنی تۆسەیەکی مناڵی هەیە مناڵی ساوای هەیە بەڕاستی ئەی خوێنە دراوسیەکەی لەو دیوە تەپ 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 دیوار بە دیوارەوە یعنی ئەوەش کێشەیە بەڕاستی شتێکی تەعلیمی بێ زۆر باشترە بەڕای من طبعاً بە دڵنیاییەوە ئەوانەی کە ئەم کەلوپە لە ئەهێنە وڵاتەکەمانەوە واتا بازرگانەکان بە ڕادەی یەکەم و پاشان ئەبێ حکومەتیش ئاگای لەم کەلوپەلانە بێ کە دێتە وڵاتەکەمانەوانێ چونکە بەڕاستی چینێکی زۆر ناسک ئەم کەلوپەلانە بەکارێنێ کە مناڵن لە وڵاتەکەمانە لەوانەیە ئەم مناڵە ئەو تەقەتەقە بەکارێنێ ئەو شمشێرە بەکارێنێ ئەو تفەنگە بەکارێنێ کاردانەوەی خراپی هەیە بۆ پاشە ڕۆژی خۆی بە دڵنیاییەوە بەڵێ منیش لەگەڵتام کاری دڵتەزێنی لێ ئەکەوێتەوە زۆر وەسائیلمان هەبوو بۆ نمونە ئەم خەنجەرانە لەوانی هەر مناڵەکە وەکو یاریکردن بەکاری بێنێ لەگەڵ بەرامبەرەکەیە بەڵام ئەیبینی برینارییەکە یا عەزیەتی ئەیە ئەمەش خۆی کارەساتێکی ناخۆشە بەڵێ تاجری هێنێتە وڵاتەکەمانەوە حکوومەتیش ڕێگری لێ ناکا کەواتە ئەبەیەکی شیکە هەبێ کە تاجر هەر ئەیهێنێ و حکوومەت ڕێگری لێ ناکا خۆمانی کە سوکاری ئەو مناڵانەیە ئەبێ ئێمە ئەوەنە ڕۆشن فکر بین مناڵەکانمان بە شێوازێکی وا ڕابێنین با لە دوکانەکە شاهەبێ با لە بازارەکە شاهەبێ ڕای ئەهێنم کە ئەوە کارێکی باش نییە یا کەلوپەلێکی گونجاو نییە تۆمەیکڕە و بەکاری مەهێنە با لە بازارەکە شاهەبێ بەڵێ خۆشمان ئەتوانین ڕێگری لە مناڵەکانمان بکەین بەڵام کاتێک مناڵەکە شێن دەرەوبینی مناڵەکەی ئەوڕێی بەدەستیوەتی و بەکاری ئەگری و دایک و باوکی داوایەکە ئەپارێتەوە کە بۆم بکڕم بۆ ئەوان هیان ئەم کاتانە بێت لەم حاڵەتان چی بکەین من قەنەعەت بە مناڵەکەمەکەم لە جیاتی ئەوەی واکە کەلوپەلێکی تری بۆ کڕم کە گۆبارێکی بۆ کڕم بۆ نمونە شتێکی منداڵانە یا سیدیەکی منداڵانەی بۆ کڕم ئەفلام کارتۆنێکی لەسەر بێ بابەتێکی پەروەردەیی بێ خۆی بۆ مەشغوڵەکە ئیتر ئەوەشی بیرە چێتەوانێ ئەگەر من ڕێنمایی بکەم بە شێوەیەکی پەروەردەییانە تا ڕادەیەک بەڵێ ناڵین هەمووی بەڵام بە شێوەیەکی گشتی بەڵێ
مثلا رايتو شيء للسروي ام دي بينج او يعني تلك اكرا لنا ونا لا اتفاهم بلين تو كم تيجي اسابين ام يعني قوره كان بكاري بكاري انا بزا براي جناب بلوغ رتا اني كزلم التسبيح بكاري بو من هسه كم تشاولي كريبي لا اقر منال شد اكابا بيبي كرنا وايا بس منو تو قورين كاوام كير براسي وكو تشاولي كري كمولاني بو كات بسر بردنش بيه زياتر بله بزانين كام يان باشترن تا دقيقة اتواني تا دو دقيقة اتواني ديار دي كي بز نازانم بلا موا كدواني مهانداني شو خرابة كات يك بيه باوچه لغا منالكي هو برو خريك يم ياريوه بدل ياريوه تو وكو باوچه وكو داش يگر منالكش لبرچاو تا او ياريه بكات ابي بشيوازي شوا قناعتي بيبكي لي دور كويتواني نك وكو كبرشيشي لبي وربزانا كامان باشترين خرابترين او هر زور زور براسي توانا بلهم او اشتيشي مترسي دارا والله تاجر كان حكمت تاجر كان بتايبتي كأيهن ناوة وحكمتي جبال برسلوي كالرقا بتاجر كان ايهنيت ناوة ومنالان ايش بكاري يعني انتو هرشتك وكو مديري نواع بكاري يعني علي او كريتي بام نيجبين اما بي بمنافسة تشاولي كاري لانيوان منالا كانو هم بو قورا كان ايش جوتا الشاني كردوا دير يك بو او برأي من او باوكا اگر برنامه هبه خود زاني مروفا بي برنامه هبه بلاني هبه بوجيان بتايبتي اللي برسلواني منالا كان بو منالا كان برنامه يك دابنين او جتواني لبري او بلي بغوفاريك بگواری من الان با خود زنی انواع و اشکال اسهای هر و هال لکتب خانی مکتب کانی شاهی یعنی هر شونه کتر که باو کو دایکو لبسای من ال بیهت اتوانی بوی پیاب کاتو او کات فراغی که من الکه او زوینه خوی فرق کاله با او سفیکا قازان چیزیات رو بسوتره یاری کردن گرنجی چی زوری هی با جانی من ال یاری کردن گرنجی هی لروی کاملاتی او با من ال بوته کلاو کردنی من ال با منالانی دوروبری و با خلچی دوروبری و هر وها گرنجی هی لروی پروردهی و با فیر کردنی منال با اوشتانی که لدوروبری هی یعنی اوشتانی که امانه فیری بکین لرگه یادی کردن و توانین فیریان بکین و گرنجی هی لروی درونی و با دوزینوی او گرفت درونیانی که روبروی منال بنوا و هر وها ایمه زور جار با دوزینوی یعنی با چاره سر کردنی گرفت درونی کنی منال رگه یاری کردن با کاریانین و گرنجی هی لروی جستهی و با او طاق زوری که منال هیتی با باولین دردن یا درخستنی یا اوی که او طاقهی صرف که منالکا کواتا با تیروانینی ایما یا لروی علمی و یاری کردن کاریگری چی زور گوری هی لسر جیانی منال بوی پیویس دایکان و باوکان رگه بدن با منالکان یعنی یاری بکن بلام او یاری کردنانش بشیوی چی دروز بی زور لو فراخانی که منال هیتی اتوانی لرگی یاری کردنو پریب کاتو و اتوانی یاری کردن جگه چی زور گوره با منال پریب کاتو چون که منال وک ازانین توانی تحلیل کردنو تفسیر کردنو توانی باولین یعنی گشه عقلی و اوانی هیشتا نگشتو تا قناغی نزوج کردن کواتا منال اتوانی تفریغی سرجم شتکانی چل روی وزو بیا چل روی درونی و بیا چل روی هچ روی چی کوملایتی و بیا لرگی یاری کردن و پریب کاتو یکم شد او یاری کردن دایکو باوگ یان لشون پرورده یکانی وکو مکتبو وکو دانگو وکو هر شوینی که تل لبانه او کاتی دیاری کرو هبی با یاری کردن و هر وها او بابلین شوینی تایبتی هبید با یاری کردن و ابید او یاریانش که پروردین جا بکرین و وقت لو یاریانی تر که نا پروردین یعن نا دروستن که منال بکاریان بیهنید لو یاری پروردینی که منال پیویس بکاریان بیهنید بون منون لطمانی چی منالیه یکم یاری که سودی چی زور گوره با منال اگهینید بطایبتی لطمانی سال و نیو دو سال و برو سر و یاری کردن لناو لما که یاری کردن لناو لم للای ایما خلق بچاوی چی زور خراب و سیریه که بلان با پیچوانو امه چی که لو یاری با سودانی که سودی چی زور گوره با منال اگهینی لسرجم او روانی که پیشتر باسمان کردی تر او لما زور جار ایسال اولاتانی تر او جور یک لم بکاریانن که لمی مخصصه بوی او منالا بفکرو ببیرو ببوچونی خوی
چی اوی لی دروس اکاد یان چی اوی یعنی ایکاد کواتا اما سودی چی زور گوره با منال اگینه و هر وحا پیویسا دایکان و باوکان منال دور بخنو لو یاریانی که منال برو لادن ابن بونمونا لو یاریانا یاری کردن با یاری تقمنی و با دمانچه و با سلاح و با هر ایچ اگلم جور یاریانا که اما جور یکن لوانه منال برو عدوانیت و برو عنف و برو تندو تیجی راجشن بوی پیویس دایک و باوک منال دور بخنو لمانه و هر وحا وگ یاری بردهالدان و یاری دم قاچان و هر یک اگلم یاریانا که یارین ضرر به منال اگینن و منال را چشن برو عنف و برو تندو تیجی و برو لابلایی با دلنیایی و یاریکان او یاریانن که منال آراسا کن برو لایی چی پروردهی دروز برو لایی چی کمالایتی باش برو اصلا من اگر نمونه یک با جنابتان بین مو اگر منال یک با نمونه یاری دو گولی یا توتوپیم که لگل کومله یاری تره که اما جوره که لیاری دروسته کن هم لروی کوملایتی و اکاد اما ناله لانجام یاری کردنه که پیوندی جی کوملایتی باش دروست که لگل تیمه که لگل هاوره کن یا و هر اوها لروی درونی و راحیش درونی با ام کس ایاد که به همویان پازین و برو گول رون و گول اکن و برو رون نتیجی باش بین و امانه و هر اوها لروی جسته و بابلین لانه که جسته باش یا نمویه چی جسی باش با منالکا دست برکه با پیشوانی امو اگر ایم سیدی یاری با نمونه یاری شر دمان چپ کن که دوسی منال بی کن لبین یک تریا سیده که ام منالانه برو عدوانیت بردن اباد و اکا یک کاریگری که سلبی لسل لیانی کمالایتیان دروس اکا که اوه ام کسا ببردوان بی لوکات و چون اوی برانبری برینر کد یا چون برینر کراوه انتقام طوله لبرانبر اکیب کاتو مثلا لروی درونی و لعنی که درونی و درو زکات بو امناله که امناله ببردوان بی لوب کاتو لباری که درونی نجیجی را بید چون کمناله که تری بینی امرو تقیلم کردو امی کشتو لیاریا که امیش چون بیانی او بکشتو کواتا ام یاریانا منال برو خرابون ابن برو لعنی که پروردهی خراب ابن با پیچوانو او لعنی تر منال برو دروستی بود. یاری شرشم شیر کردن او یکی کلو یاریانی که وکو باس من کرد به همان شو یاری دمانچه اما یکی کلو یاریانی یاری چی سلبیه و یاری چی خرابه که بداخه و ایسا ببانی بشه که زول لمفلیمانی که هی زور یک لمنالان ام یاری انجامه ین و اما کاریگری چی زول سلبی و خرابی هی لسر کسیاتی منال و به همان شو ام یاری تقتقینی که هی من هیچ مهامی که تربوی و جستهی و کوملایتی لم یاریه نبینم هیچ اونره که تیانیه مثلا یاریه که یاریه چی فردیه اما هیچ تأثیر یک لسل لیانی کوملایتی هم کسا نکه که ام کسا بابلین پیوندی کوملایتی لگل کسکانی دورو بری دروس که یعنی یاریه چی فردیه بطنها خوی کسکم یاریه که دو هم ام یاریه هیچ یینه چی پروردهی تیانیه بلین توجوهی چی پروردهی بیه با اوی امنالا فیر اشتیک ببید یا لرگی اما اشتیکی تازه فیر بید سی هم لروی سایکولوژی و امنالا تنها این ابید بم تقه تقه کردنو همو تنبیه و انتباهی ام کسر رای کشه بو اما کوایی لیکاد یا انتباهی یا ترکیزی بو هیچ جور اشتیکی تر نبید لوشتانی لدورو بریا هن کوات اما کاریگریشی لسل لیانی بله جگلوش ابیت هوکاری بو ازعاج کردنی دورو برکی رنگ زور جرم بیت هوکاری ازار گیاندن با دورو برکشی لرگی و مشتی چی قرص اپر بری چگه کوی یعنی چگ برینا رکا جگلوی تقاطقی چی زوری پیکی و اما کاریگری چی سلبی تریشیه کاریگری سلبی اکی کاریگری که حوتای لگل لیانی اعصابی کسکه تو ببردو ام تقاطق بکاری یعنی لگل دیه چی برزه تو چی ابی تو اعصابی هم کسا حوتا ابی کواتا ورده ورده ابیت سببی هیلا کردنی اعصابی خوشی و خلککانی برانبریشی بوی واکا هم کسا زو تور ربی زو بیتاقت بید و کسا کانی برانبریشی به همانشی و والیه کرد.